سڵاو ڕێز خۆشەویستیم بینەران و بیسەران، بەخێر بێن بۆ ئەڵقەیەکی نوێی بەرنامەی 01 ژیری. ئەمڕۆ ئەڵقەی 306 لەم پۆدکاستە نازدارە تۆمار دەکەین. 22 مانگی پێنجە، بەرەبەری کۆتایی مانگی پێنجە. تۆنێک یاری بڵاوکراوەتەوە، تۆنێکیش دێ و تۆنێک هەواڵیش هەیە و هەفتەی داهاتوو کۆنفرانسی پلەیستەیشن و یەکێکە لە گەورترین کۆنفرانسەکانی پلەیستەیشن ماوەی چەند ساڵی ڕابردوو. GTA 6 زۆری نەماوە زانیاری نوێ لەسەر بزانین و ئەمڕۆ چەند زانیاری نوێمان هەیە دەمێ پێتانی لۆتانی باس بکەم. چاوتان ماز دەکەم، دوگمەی like، subscribe لەبیر نەکەن. با دەست پێ بکەین. نرخی یاریەکان لە ئۆڵ فۆر ڕێز لەم هەفتەیە بەم شێوازەیە: یاری سیڤڵایزەیشنی هەفت هەرزانترین نرخی تەنیا 12,000 دینارە، دەتوانین وەری بگری. یاری فۆرچە هۆرایزن 5 هەرزانترین نرخی لەسەر پلەیستەیشن 5 تەنیا 25,000 دینارە. یاری مۆرتەڵ کۆمباتی یەک هەرزانترین نرخی تەنیا 10,000 دینار، ئەتوانی وەری بگری کە بەلاش حساب بکە. یاری WWE 2K26 بە 45,000 دینار توانی وەری بگری. فارمین سیمولەیتەر 25 کە من یەکێکم لە هەوادار سەرسەخێنم یاریە، سەدان کاژمێری ناو بەسە بردووە، بە 25,000 دینار دەتوانی وەری بگری کە یاری زۆر نازدارە. Okay، بەروا پلیستیشن پڵسی دیلەکس بۆ 12 مانگ تۆزێک نرخی گران بووە، لەبەر پلیستیشن خۆی گرانی کردووە. هەندێکی دیکە هەواڵێکی گەورەم هەیە لەسەری. هەرزانترین نرخی لەسەر پلیستیشن تەنیا 30,000 دینارە و ناو account 65,000 و active PS5 110,000 دینارە. Deluxe ە بۆ 12 مانگ، واتە سەرجەم شتەکان لە خۆ دەگری جگە لە streaming ەکە. خۆشەویستانم، ئەگەر هەر یاریێکی دیکەتان دەوێت، یان یاریێکتان pre-order بکەن، یان Game Pass ت دەوێت، یان یاریێک لەسەر ئێکس بۆکس دەوێت، دەتوانن سەردانی ئۆل فۆر ڕێز بکەن، نەک تەنیا لە کوردستان، لە دەرەوەی کوردستان لە هەر شوێنێک بی. لە فەیسبوک و ئینستاگرام لینکەم لە description داناوە، سەردانیان بکەن بە ناوی ژیرۆ بڕۆنە لایان، ئەکید بن لەوەی خاترتان دەگری و باشترین offer یشتان پێشکەش دەکەن. سپاس بۆ ئۆڵ فۆر ڕێز بۆ سپۆنسەری کردنی مەڵقەی پرۆگرامی 01 ژیری. بێمە سەر ئەو یارانەی لەم هەفتەیە بڵاوکرانەوە. یاری یۆشی ئەند دە میستریەس بوک بڵاوکرایەوە، یارە نوێیەکەی نیتندۆ بە نمرەی 81 بڵاوکرایەوە. تا نمرەکەی زۆر باشە، باشترین نییە بەڵام زۆر باشە، 81 ژماری زۆر باشە. یاری خەون بۆ ژمارانەوە دەبینێ. ئەگە کەیفت بە یوشی دێ لە زنجیرەکانی ماریۆ یاخود نیتندۆ سویچ دوو تێت یاریشون تاقیەوە، ئەمە یاریی نوێ و ژمارەکان زۆر زۆر باشن. هەروە یەکێ لە یاریە دڵخوازەکانم کە من حەز دەکەم بیکڕم بەڕاستی گەر کاتە بێ، پێشتر ستارۆسم تەواو نەکردیە، لێگۆ باتمان لەگەسی ئۆف دارک نایت، یارە نوێیەکی لێگۆ. وەروە باتمان بڵاو کرا بە نمرەی 84، gamer انی 8.8یان پێداوە. دەڵێن زنجیرەیەک یاخود مێژووی باتمان بە شێوەی لێگۆ لە جیهانێکی کراوەی هاشەوەی ئارکەم نایت هەمووی پێکەوە لێکداوە. یارێکی زۆر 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 بەچێژ دیارە، بەڵام ژیر کاتی نمایە، زۆر کاتم کەمە، بەڵام حەز دەکەم بەڕاستی دەست پێ بکەم و ساڕۆس تەواوکەم، دەست بەو یاری دەکەم. Okay، ساڕۆس شمەشە تەواو نەکردیە، تۆزێک backlog م لە یاریەکان زۆر زۆرە، بەڵام ئەو کەسان کەیفیان پێدێ ئێستا بەردەستە، دەتوانن تاقی بکەنەوە. فۆرچە هۆرایزن 6 بە فەرمی لە مفتێ بەردەست بوو. لە هەفتەی ڕابردوو باسم کە ژمارەکەی 91ە کە دیکاتە یەکێ لە باشترین یاریەکان لە مێژوودا و یەکێکە لە باشترین review یاریەکان لەم ساڵ. 91 ژمارەی ناوازەیی و پێوانەیە لە بۆ مایکرۆسۆفت یاخود بۆ ئێکس بۆکس، کە کەیفمان بە مایکرۆسۆفتی نایە، کەیفمان بە ئێکس بۆکسی دێ. ئەمە ستایلی مایکرۆسۆفت ئێکس بۆکسی نوێکە، قسەکانیان وایە، بۆیش چاوەڕێن بێت PS5 ئەنجامی بدەم. وەروە یاری World of Tanks Heat، یاریی نوێی World of Tank ە کە زنجیرێکی مێژوویی و بەناوبانگە، شەڕکردنە بە دەبابە و تانک، لەم هەفتەیە بەردەست دەبی لەسەر تای پلاتفۆرمەکان. یاری یار بە بیونە کە یاریەکە لەسەر ستایلی 1970ەکان دروست کرایە، دەمانچەیەکت پێیە یاخود شتێکت پێیە، بەناو جیهانێکی سەیردا دەڕۆی، زۆر لەسە نازانین، دەزانم لەسەر شارێکی ئەمریکای دروست کرایە. puzzle ە، واتە مەتەڵیە و دەبێ هەندێک مەتەڵ هەڵبێنی بۆ ئەوەی مەرحەلی داهاتوو بدۆزیتەوە. مشکل ڕێگەی چەکی خۆت دەکەین. یاشی جوان و خنجریان دیارە، بەڵام باوەڕ ناکەم یوێ بی تۆ ڕۆژێکم بیکڕین، چاوەڕێ ببێت سە پڵەس یاخود گیم پاسی. وەروە یەکێک لە گەورەترین یاریەکانی ئەم ساڵ کە چەندین ساڵە چاوەڕوانین، یاری 007 First Light ە، یاری نوێیەکەی جێمس بۆند، لەم هەفتەیە بەردەست دەبی. gamer ەکی زۆر چاوەڕوانی ئەم یاریە، بە منیشەوە. کات هەبێ 27 مانگ بیکەین، زۆر نەماوە، 5 ڕۆژ کە بڵاو دەکرێت و یاریەکە نمرەکانی نازانین، بەڵام هیوادارم ئایۆن ئینتراکتیڤ کارێکی ناوازەیان ئەنجام دابێت، چونکە preview ەکانی زۆر زۆر باشە. هیتمانیشمان بینیوە، هیتمانەکانیان زۆر ناوازە بێ، هیوادارم ئەمەش ناوازە بێ. بەو کەسانەی کەیفیان بە یاری پۆپی پلی تایم دێ، chapter ی 5 لە مێژ لەسەر PC بەردەستە لەسەر console ەکان. لەم هەفتەیە chapter ێکی نوێی پۆپی پلی تایم کە یاریش ترسناکی خنجیلانەیە، وەڵا خنجیلانە نییە بەڵام یاریی قش دیارە. وەرا یاری نیکلۆدیان ئێکستریم تێنس بە ناوی نێکست کە پێشتر لەسەر iOS و ئەندرۆید بەردەست بوو، لەم هەفتەیە لەسەر PC و console ەکان بۆ کەسانی کەیفیان پێ دەتوان تاقیکەنەوە. وەروە یاریی نوێمان هەیە کە گواستنەوەی کەلوپەل و شتانێ ماڵ گواستنەوە شتانە، دەست gamer انی PC simulation ەکانی وەکو من کەیفیان بۆ شتانە حەزمان لێیە، بە ناوی One Move Away کە بڕیارە لە 28 مانگە تەنیا لەسەر PC. بەردەست بێ پێما دەست console ەکانیش بەڵام ماوەیەکی دیکە. یاریەکانی PlayStation Plus لە بۆ Extra و Premium ی یاخود Deluxe ی ئێستا حالیان بەردەستە دەتوان download یان بکەن. گەورەترین یاریش بێگومان مانگە زیاد کرابێ یاری Star Wars Outlaws ە کە یاریی زۆر کۆن نییە، ساڵێک و شتێکە بڵاو کراوەتەوە و Red Dead ت هەیە لەگەڵ Flintlock The Siege of Dawn. دەتوانین ئێستا download یان بکەم. من Star Wars ەکەم download کردو بەڵام باوەڕ ناکەم کاتمەوە هەبی برشتەی زۆر یاری ئەمساڵ بڵاو کردو شتە نەم کردی چونکە ساڵێکی زۆر نازدارە بەڕاستی بۆ video game ەکان. دەربارەی Game Pass یاری Forza Horizon 6 ئێستا حالیان بەردەستە لەگەڵ زنجیرەیەک یاریشان ئاشکرا کردی Game Pass، لەوانەیە ئیشی لەوانە Luna Abyss ە کە یاریی نوێ ڕۆژی یەکەمە، Jurassic World Evolution 3 کە یاریەکە کە من زۆر زۆر کەیفم پێ دێ، Remnant 2 دێتە سەر Game Pass ی کە ئەمەش یاریی زۆر کۆن نییە، لەگەڵ چەند یاریی دیکە کە شانی باسکردنە بەڵام ئیدی game زۆر دێتە سەر Game Pass ی. Okay خۆشەویستانم بێنە سەر هەواڵەکانی PlayStation. بەشێکی فەرمی سۆنی کۆنفرانسی داهاتوو یاخود State of Play داهاتووی ئاشکرا کرد بە ناوی State of Play لە ڕۆژی دووی مانگی شەش، واتام هەفتەیە نا هەفتەی داهاتوو دەکەوتە ڕۆژی سێشەممە ئەنجامی دەدەن کە کاتەکەشی سعات دووی PM ی PT ە بە کاتی ئەمریکای، بزانین دەکاتە چەند بە کاتی ئێمە، دەکات سعات دوازدەی ئێوە دوازدەی شەو بەکاتی ئێمە کە من 100% بۆتانی دەگوازمەوە بە live، ئەوەی لە بیر مەکەن. و سۆنی دەڵێ ئەمە 60 خولەکە، واتە State of Play ێکی زەبەلاحە. دەزانین کەوا showcase نەماوە بۆ State of Play ئەنجام دەدەن. State of Play دیتا branding ی PlayStation ە لە بۆ ئەنجامدانی event و کۆنفرانس. لەم event ە PlayStation دەڵێ سەرەتا بە gameplay و زانیاری نوێ لەسەر یاری Wolverine دەست پێ دەکەین کە وعدیاندا لە بەهار بیڵێن، هەرچەندە سەرەتای مانگی شەش هەر بەهارە تا 21 شەش هەر بەهارە، بەڵام مهم 60 خولەکێکە کۆنفرانسەکە. سەرەتایەکەی بە gameplay و زانیاری نوێ لەسەر Wolverine دەست پێ دەکەن، دواتر دەڵێ چەندین یاری نوێ دەبینین، شتی گەورە دەبینین لەلایەن top studios around the world، واتە گەورەترین ستودیۆیەکە ستودیۆ بەرهەمهێنانی یاریەکان لە تەواوی جیهان کە لەوانەیە زۆر شت بگرێتەوە. یەکێ لەوانە 100% God of War ە نوێیەکە دەبینین کە باسی چیرۆکی فەی دەکات کە کۆری بالۆ کاردێنانی بۆ دەکات و منیش پێم وایە teaser ێکی نوێ یاخود شتێکی نوێژ لەسەر یاری Intergalactic لەوانەیە ببینین. جا ئەمە بێ یان کۆنفرانسی داهاتوو بێ مهم دەبی ئەمساڵ هەر شتێکی لێ ببینین و پێشم وایە God of War ەکەی کە پیشانی دەدەن بەرواری بڵاوکردنەوەکەی زۆر درەنگ نابێت، لەوانەیە سەرەتای 2027 بێ یان ناوەڕاستی 2027 بێ. من باوەڕ ناکەم ئەمساڵ بڵاوی بکاتەوە PlayStation، لەبەر ئەمساڵ Wolverine بڵاو دەکاتەوە. بەس مهم Wolverine ساڵ دەبینین لەگەڵ تۆنێک یاری دیکە بە شێوەیەکی فەرمی بە شێوەیەکی نافەرمی و دەنگۆ God of War ە نوێیەکە دەبینین. ئەمە State of Play تایبەت دەبێت زۆر زۆر زەبەلاحە 60 خولەکە سۆنی لە مانگی شەش ئەنجامی دەدا. وەروەها یەکەم جاریشە لە ماوەی چەندین ساڵ سۆنی دوو هەفتە یاخود هەفتەک و نیو پێشووتر ڕکلامی بۆ دەکا، واتە پێشتر دەیوت سێشەممە دەیوت پێنجشەممە State of Play مان هەیە، یاخود دەیگوت بەیانی State of Play مان هەیە، بەم شێوازە بوو. بەڵام ئێستا دوو هەفتە زووتر ڕایگەیاندوە کە State of Play یان هەیە کە ئەمەش مانایەکی گەورە دەدا کە بەی ئامادەکارێکی باشی بۆ کراوە. و لەگەڵەوەش سۆنی دەڵێ بەو کەسانێک کە لە location ەکانی ئەمریکا نزیکن لەو شارانە نزیکن دەتوانن State of Play کە لە شاشەکانی سینەما سەیر بکەن. واتە ئەم State of Play State of Play ێکی ئاسایی نییە، سۆنی لە ناو hall ەکانی سینەما لە ئەمریکا لە بەشێکی شارەکانی ئەمریکا نمایشی دەکا لەبەرەوەی شتێکی گەورە لێدا ڕوودەدا. یەکەم جارە کارێکی وا دەکەن لەگەڵ کۆمپانیایەکی بڵاوکردنەوەی فیلمەکانن لە ئەمریکا بە ناوی Alamo Theater کە من زۆری سە نازانم، بەڵام یەکجار یەکجار خۆش دەبوو لە کوردستانیش بمان بینی با بچوبانە سینەما بۆ سەیرکردنی State of Play PlayStation بەم شاشە زەبەلاح و گەورەیە ئەو trailer و gameplay نوێیانەمان بە شێوەیەکی گەورەتر ببینی. بە مهم یاری یەکجار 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 زۆر هەیە کە بێ کە دێ کە نازانین دێ، شت زۆرە. 60 خولەک من پێم وابی دەستپێکەشی بەقوەتی دەبی، ناوەڕاستەکەش هەندێک یاری سەرنجڕاکێش پیشاندە هەم third party هەمی خۆیان، لە کۆتاییەکەش bing bada boom بۆکسە گەورەکە دەبینین، جا یا Intergalactic ە یان یارە نوێیەکەی کرەیتۆسە یاخود فەیە کە کرەیتۆس تێیدا بەشدارە بەڵام ڕۆڵی سەرەکی نییە. جا maybe لە پاش maybe Wolverine ە ئەوەکەش ببینین پێ دەڵێن یاریەکەی Venom ببینین، هەرچەندە باوەڕ ناکەم Spider-Man 3 ببینین لەبەرەوەی Spider-Man 3 جار زۆری ماوەن لەوانەیە 2028 29 بێم یاریە، بەڵام Venom ەکە پێناچێ زۆر درەنگ بێ بەڕاستی، لەوانەیە لە پاش Wolverine یەکسەر دەست بە full production ی Venom بکەن، لەوانەیە ساڵی داهاتوو بیبینین، نازانم بزەبت، بەڵام هیوادارم کۆنفرانسێکی ناوازەبی وە 100% دەیگوازینەوە بە live سێشەممە لە بیرنەکان. و تقریبا ئێستا زۆربەی showcase ەکان دەزانین کەوا چ ڕوودەدا. نمونە ئێستا دەزانین لە 21 مانگی پێنج 61 Indie Showcase مان هەیە کە نزیکەی 60 یاریێکی indie بچوک پیشان دەدرێت. لە دووی شەش کۆنفرانسەکەی PlayStation مان State of Play مان هەیە کە Wolverine پیشاندن لەگەڵ چەند یاریێکی دیکە. پێنجی شەش Summer Game Fest دەست پێ دەکات لە هەفتەی داهاتوو، تا هەفتەی داهاتوو هەفتە و داهاتوو هەفتەی دوو هەفتەیە پڕ کۆنفرانس دەبی. بێگومان ژیر هەمووتان هەمووش نەبێ زۆر هەر زۆرتان بۆ دەگوازمەوە، نمونە State of Play دەگوازمەوە. یاری چ پێ دەڵێن Wholesome Game Direct ی ئەوە Summer Game Fest ی دەگوازینەوە و لەگەڵەوەش Wholesome Games Direct مان هەیە کە 50 یاریەک تێدا نمایش دەکرێت. شەشی شەش Story Rich Showcase مان هەیە کە زیاتر focus یان لەسەر یاریە چیرۆچەکانە، بەڵام ئەمانە ستودیۆی زۆر زەبەلاح تێدا بەشداری ناکەن. هەفتی شەش Xbox Games Showcase ەکە، پێشتر Xbox یەکەم جار ئەنجامی دا، بەڵام ئێستا هاتووەتە کۆتاییەکەی کە هەم showcase ێکی گەورە دەبێت بۆ یاریەکانی نوێی Xbox و هەم Direct ێکی deep dive دەبینین، واتە بە ورد و درشتی باسی یاری Gears War ئی دەی دەکەن کە پێشبین دەکەین کۆتایی ئەم ساڵ یان سەرەتای ساڵی داهاتوو یاریەکە بڵاو بکرێتەوە، کە من پێم وایە سەری ساڵ زیاتر مانگی 11 یان 12 بڵاو دەکرێتەوە، لە بەرەوەی Grand Theft Auto مانگی 11 بۆیە نازانم بزانم کو دەبی. مهم ئەمانە showcase ەکانن، Xbox دەگوازینەوە، PlayStation دەگوازینەوە و بێگومان Summer Game Fest ان بۆ دەگوازمەوە، هەر هەمووی بە live لە ڕێگەی یوتوب. هەوڵ دەدەم لە ڕێگەی تیکتۆک و ئەو شتانەش live بکەمەوە، بەڵام بەڕاستی نازانم eligible م یاخود نا. بەس مهم زۆر هەوڵم داوە پێشتر، بەڵام هەر لە یوتوب 100% live ەکە دەبینن. بێمە سەر هەواڵە کە زۆرم پێ خۆش نەبوو. PlayStation ئەعلانی کرد لە مەفتەیە، ئەویش نرخی دووبارە نرخی PlayStation Plus یان گران کرد. هەرچەندە هەموو tier ەکان نییە، بەڵام PlayStation بە فەرمی ڕاگەیاند کەوا نرخی PlayStation Plus لە بۆ کەسی نوێ یاخود ئەو کەسانی کە خزمەتگوزاریەکان خلاص بە دووبارە پارە دەدەنەوە، ئەتە پارەدانی نوێ بەرز دەکەن. مثلا من هەمە پارە نادەم جارێ لەسەم بەرز ناکرێت تا ساڵی داهاتوو، هەم ساڵێکم هەیە. مهم PlayStation Plus ی Essential لە 9 دلارەوە دەبێتە لە 9 دلار 99 سنت یاخۆ لە 10 دلار دەبێتە 11 دلار، 1 دلار گران دەبێت و سێمانجەکەش 3 دلارێکی دێتە سەرێ، دەبێت بوویتە 27.99 واتە 28 دلار. بێگومان هەموو وڵاتەکان دەگرێتەوە جگە لە مەسەلەن دەڵێ ئەو نرخانە جگە لە تورکیا و هندستان بۆ نەفەری نوێ، بەڵام ئەوانەی تورکیا و هندستان لە ئێستاوە لەسەریان گران بووە. Extra و Premium یان یاخود ئەوە Extra و Premium یاخود Deluxe یان گران نەکردێت، تەنیا Essential ە، Essential و سێمانجەکەیە. So ئاشتەکی باشە بەسەرێک، بەڵام هیوادارم سۆنی ئۆن پرس نەبی. زام جیهان لە ڕووی ئابووری وەزی باش نییە، بەڵام گرانکردنی PlayStation Plus بەڕاستی کارێکی زۆر زۆر باش نییە. بێمە سەر هەواڵێکی دیکە. بووە فەرمی چی دیکە PlayStation یاری single player ی گەورە و زەبەلاحی خۆی لەسەر PC بڵاو ناکاتەوە. جیسن شرایر لە وێبسایتی بلومبرگ لەم هەفتەیە مەقالێکی دوور درێژی بڵاو کردەوە و سۆت و قسەی لە هێرمن هۆڵست بەڕێوەبەری ستودیۆکانی PlayStation وەرگرتووە، بە فەرمی ڕایگەیاندووە بەڵێ بە کارمەندەکانیشی وتووە، لە ناو town hall meeting ێکی گەورە بە کارمەندەکانی وتووە کە چی دیکە single player ی چیڕۆکی ناخەنە سەر هیچ شوێنێکی دیکە، تەنیا PlayStation exclusive دەبێت، واتە یاری تایبەتی PlayStation دەبێت. هەرچەندە سەر چەند مانگی ڕابردوو پێمان بێ بلومبرگ ئەم هەواڵی بڵاو کردەوە، بەڵام ئێستا بۆتە فەرمی، واتە بە فەرمی یاری وەکو Ghost of Yotei، Wolverine نیانە سەر PC، ئیدی کۆتایی پێهات. ئەم یاریانە وەکو exclusive ی PlayStation دەمێنەوە. جا هۆکارەکە چی و چ نییە؟ ئەڵقەی ڕابردوو زۆرم باس کرد، بەڵام بە کورتی بێتان بڵێم هۆکارەکە ئەوەیە PlayStation پارەیەکی زۆر زۆری کۆنە دەکردەوە لەسەر PC لە بۆ ئەو یاریانە، ژمارەی فرۆشەکانیشی زۆر باش نەبوو و PlayStation پێی وایە کەوا زیان لەوانەیە لە فرۆشی PlayStation 5 و PlayStation 6 بدە، لەبەرەوەی ئێستا هەم مایکرۆسۆفت Xbox، Xbox ی داهاتوو دەبێتە تەواو PC، یان وەکو PC دەبێت، یاریەکانی PlayStation ڕێگەی Steam ەوە لەسەر Xbox ی بەردەست دەبن. بۆی سۆنی تاکە ڕێگا بۆ ئەوەی بیپارێزێ کە تەنیا خەڵک PlayStation بکڕێت بۆ ئەنجامدانی ئەم یاریانە، Xbox نەکڕن یاخود Steam Machine ەکەی Valve نەکڕن، console ەکەی Valve نەکڕن کە PC ی شێوەی console ە. PlayStation ئەم کاری ئەنجام داوە. پێم باشە نەخێر، بەڵام لە هەمان کادا تێدەگەم لە بەچ PlayStation م کاری کردووە. بێمە سەر هەواڵێکی دیکە. پێدەچێتەوە PlayStation ناوی یاری Fairgames ی گۆڕی بێ بۆ ناوی Break In، لەبەرەوەی ناوی Break In یان وەکو لۆگۆیەکی نوێ trademark کرد و تۆمار کرد بە ناوی PlayStation. PlayStation ناوی یاریی نوێی بە ناوی خۆی تۆمار کردو بە ناوی Break In ە، کە زۆر خەڵک لە ئۆنلاین وا بیردە بە منیشەوە وا بیر دەکەینەوە کە ئەمە دووبارە marketing ێکی نوێ بێت لە بۆ یاری Fairgame کە یاریی live service بوو، تاکە یاری live service ی PlayStation ئێستا لە بەرەمێنانە و cancel نەکراوە، لەلایەن ستودیۆی Hair Games دروست دەکرێت کە ئەوە Haven Studio دروست دەکرێت کە لە 2025ەوە یەک trailer مان لێ بینی تاوەکو ئێستا هیچی دیکەمان لێ نەزانیوە. دەزانین کە 2023 trailer cinematic یان بڵاو کردەوە، بەڵام 2025 تۆزێک زانیاریمان لەسەر زانی و بەشێک لە ستودیو بەشێک لە کارمەندەکانی ستودیوکەش دەکرێن و بەڕێوبەرەکە و خاوەنی ستودیوکەش گۆڕدرا کە ستودیوی سەر بە PlayStation ە. بێگومان یاریەکە extraction ە، بردنی پارەی لە دەوڵەمەندەکان و دابەشکردنە بەسەر فەقیرەکان، بەڵام بە شێوەیەکی ئۆنلاینی co-op ە. پێدەچێکەوە ناوەکەی بگۆڕم بیکەنە Break In. So بزانین چ ڕوودەدا. بێمە سەر هەواڵێک کە زۆر زۆر دڵی خۆش کردم. لە پێدەچێت راپۆرتێک هەیە، پێدەچێت چەندین کەسی دیکەش قسەی لەسەر کردبێ، ئەویش ئەوەیە کەوا پێدەچێت سۆنی کار لەسەر دووبارە زیندووکردنەوەی چەندین یاری کلاسیکی خۆی بکە، یەکێ لەوانەش Infamous ە. Infamous لەسەر PlayStation 3 یەکێک بوو لە بەقوەترین زنجیرە یاریەکان لە مێژووی PlayStation و ئەوەش دەزانم کەوا بەسڵان PlayStation خاوەنی ملیۆنان ملیۆنان نا لە ملیۆنان ملیۆن بەس نەقسەیە ملیۆنان دەیان و دەیان دەیان IP و چیڕۆک و یاری ناوازەیە لە سەردەمی PlayStation 2 PlayStation 3، بەڵام لە PlayStation 4 تۆزێک خاو بوونەوە، زیاتر چیرۆکە گەورەکان و یاریە ناوە گەورەکانیان مەسەلەن پیشاندان. هەرچەندە PlayStation قەت بێک یاری نەناسراوە، مەسەلەن Xbox دەزانین کە بە Halo دەناسرێت زیاتر، بەڵام ئێستا بە Forza دەناسرێت لایەن gamer ان. PlayStation زیاتر بە Last of Us و God of War و ئێستا حالیان تۆزێک Ghost of Tsushima، Ghost of تۆزێ بەناوبانگ بووینە، بەڵام پێشتر بە هەموو یاریەکان دەناسرا. نمونە Infamous ی هەبوو، Crash Bandicoot ی هەبوو، چ پێ دەڵێن، سەردەمی PlayStation 1 دەیان یاری جیاوازی هەبوو، بەڵام ئێستا زیاتر بە Kratos و ئەوانە دەناسێ. بۆ Infamous یەکێکە لە یاری گەورەکان. چەندی شوێنی جیاواز ئەم هەواڵی بڵاو کردەوە. دوایین جاریش کە من ویستم پشڕاستی بکەمەوە لە پۆدکاستی Kinda Funny Games Podcast Craig Miller باسی کرد کە وتی دەڵێن بەڵێ جێم لێ بووە. و بۆ ئەوەی زیاتر پشڕاست بینەوە، leaker ی بەناوبانگ Nate the Hate بڵێ دەڵێ بەڵێ ئەم قسەیە ڕاستی تێدایە، سۆنی دەیەوێ بەشێک لە IP ە کۆنەکانی خۆی دووبارە نوێ بکاتەوە، بە تایبەتی ئەو IP یانەی کە بەکار نهاتوون. چی بەکار نهاتووە؟ Infamous بەکار نهاتووە. تەنانەت جگەرە Infamous مەسەلەن Ratchet and Clank یان زۆر بەکارهیناوە، بەڵام Jak and Daxter هاوشێوەی Ratchet and Clank ە زۆر بەکار نهاتووە، لەوانەیە ئەوانش بگرێتەوە. مهم جا سۆنی خۆی دەیکەم license ی دەکات لە بۆ third party ئەوان دروستی دەکەن، هێشتا بەفەرمی نازانین، بەڵام چاومان لەسەر لە کۆنفرانسەکان شتێکی لێ ببینێ. بێمە سەر یاری کۆمپانیای Bungie و یاری Destiny 2. Bungie بە شێوەیەکی فەرمی ڕاگەیان کەەوە لە نۆی مانجی شەش دوایین update لە بۆ یاری Destiny 2 بەردەست دەکەن. چی دیکە کار لەسەر یاری Destiny 2 ناکەن، سێرڤەرەکان بە ئۆنلاینی دەمێننەوە، بەڵام update ی نوێ لە بۆ بەردەست ناکەن یاخود شتی نوێ لە بۆ بڵاو ناکەنەوە، content ی نوێ لە بڵاو ناکەنەوە. بێگومان هۆکارەکەش ئەوەیەکەوە سۆنی دەزانین کەەوە کێشەی Bungie چییە. Bungie بە نزیکەی 4 ملیار دلار فرۆشەیە کۆمپانیای سۆنی. سۆنی ئەو پارەیە نزیکەی 800 شتێک ملیار دلاری میلیۆن دلاری لێستاوە لەدەست داوە بەهۆی ئەوە یاری Destiny 2 بەو شێوازە یاریزانی نەماوە، پارەی ناو سەر ناکرێت و ئەو یاری نوێش کە لە ماوەی ڕابردوو یاخود لەم ساڵ بڵاویان کردەوە Marathon بەم شێوەیە نەفرۆشاوە. سۆنی لەسەر زەرەر دەڕوا لەسەر کۆمپانیای Bungie و Bungie ش درۆیەکی گەورە لەگەڵ PlayStation کرد سەرەتا کە کڕا. نەک Bungie درۆی کرد، بەڵکو بەڕێوبەرەکانی Bungie درۆیان لەگەڵ PlayStation کرد کەوان وتیان بەشی سێمی یاری Destiny بە فەرمی کاری لەسەر دەکەم، یاری Marathon نزیکەی 10 میلیۆن player ی دەبی سەرەتا. ئەوان هیچ ڕاز نەبوون و پێدەچێکەوە Bungie دەڵێ ناخود بە فەرمی ناڵێ، بەڵام پێ قسەکانیان بێن دەڵێن لەوانەیە کار لەسەر Destiny 3 هەر نەکەن جارێ، تەنیا focus یان لەسەر ئەوەیە Marathon باشتر بکەن. کە من پێم وایە شتی خراپ ڕوودەدا لە بۆ Bungie. بەڕاستی PlayStation و پارەیە دەیبینتەوە بارنەوە بیر بەرێ بزنسە بزنس نابی زەرەر کاکە زەرەکەی کۆمپانیاکە پشکەکانی دادەبەزێ ئەو وەختی لە کۆتایی سەرەتای کۆتاییەکە نزیک دەبێت. من وەک خۆم پێم ناخۆشە قسەی دەکەم، بەڵام پێم وایە سۆنی نزیکەی شەش مانگێک مەجال داتە Bungie سکۆ بەزەمان زۆر بینیوە لەگەڵ سۆنی، ئەگەر توانیان Marathon بکەنە ئەو یاریی کە PlayStation دەیەوێ ژمارە gamer انی زیاتر بکەن کە یاریی online ە، maybe بیان هێڵتەوە. گەرنا بێکجاری لەوانەیە ستودیوەکە دابخە و تەواوی کارمەندەکانی یاخود تەواویش نەبێت بەشێکی زۆری کارمەندەکانی بهێنێتە ناو ستودیوەکانی دیکەی PlayStation یاخود ستودیوی دیکەیان پێ دروست بکە لە بۆ یاریە کە PlayStation خۆی دەیەوێ و Bungie بێکجاری کۆتایی پێ بێت، چونکە Bungie کاتی خۆی لەلایەن Xbox و خاوەندارێتی دەکرا، بەهۆی ئەو بەزمەیان Xbox فرۆشتی بوونە سەربەخۆ، دواتر Activision کڕیەوە، بەهۆی ئەو بەزمەیان دیزان Activision لە Activision جیابوونەوە، بەخۆیان خۆیان لە Activision کڕیەوە، بەڵام دیسان بوونەوە بەشێک لە Activision. ئەوجارە Activision فرۆشەیە Microsoft و Xbox ی، دووبارە لە Microsoft و Xbox ی جیابوونەوە بوونەوە سەربەخۆ، ئەوجارە PlayStation ئەوانی کڕیەوە، ئێستا دووبارە هەمان بەزمیان هەیە. واتە ستودیۆ Bungie لەگەڵ ئەوەی کە یاری Destiny مەسەلەن لە جیهان دەزانم چەند بەناو بانگە، یاری زۆر ناوازیان دروست کردووە، کاتی خۆی Halo ئەوان دروستیان کردووە، بەڵام ئەو کەسانە نەماون لە کۆمپانیای Bungie کاتی خۆی ئەم یاریە بەناوبانگانیان دروست دەکرد و ئێستا ئەو یاریان دروست دەکەن لە بۆ کەسانی زۆر تایبەتە، عامەکە نییە. سۆنیش پێویستی بە gamer ی عامە هاوشێوەی Fortnite و ئەوانە لە بۆ یاری live service، ئەگەر نادەبی یاری چیرۆکی دروست بکەی هاوشێوەی ستودیۆ زەبەلاحەکانی سۆنی. So داهاتوویی ڕەش پێم وابێ چاوەڕێی Bungie دەکا و پێشم وایە لە هەفتەکانی داهاتوو جێمان لێ دەبی کەوا چەندی کەس لەناو کۆمپانیای Bungie دەرکراوە لە بەردی پارەکە بگەڕێنەوە کۆمپانیا. بێمە سەر یاری Returnal، ئەو یاریەی کە PlayStation زۆر بە سەرکەوتووی دانەنا، بەڵام لەگەڵ ئەوەش کە یاریەک بوو تازە PlayStation 5 بڵاوکرایەوە نزیکەی 900 هەزار کۆپیەکی لێ فرۆشرا، ئێستا لەوانەیە ملیۆنێک کۆپی زیاتر لێ فرۆشرابی. یاریی niche ی قورسی تایبەتە لە بۆ هەموو خەڵکی نییە. دەرهێنەری یاریەکە کە ستودیۆی Housemarque ی بەجێهێشت لە ساڵی 2023، ئێستا ستودیۆیەکی نوێی هەیە و دەڵێ کار لەسەر یاریی دیکە دەکەن لە فینلەند، کە من پێم دڵخۆشکارە لە بۆ من کە ئەو کەسێک کۆمپانیاکانی PlayStation بەجێهێشت ئێستا لە کۆمپانیای نوێنە خۆیان سەرپەرشتی پرۆژێکی نوێ دەکەن. هیوای سەرکەوتنی بۆ دەخوازم. ستودیۆیەکی نوێیان دروست کردوە بە ناوی Cosmic Division، دەڵێ خەریکی دروستکردنی یاریەکین لەسەر هەمان ستایلی یاریەکانی Housemarque ە، بەڵام بێگومان وەکو ئەوانیش نیە شتی نوێ. هیوای سەرکەوتنی بۆ دەخوازم و وەک خۆشم چاوەڕێمە. بێمە سەر هەواڵەکانی یاریەکان و سەرتاش بێگومان بە GTA 6 دەست پێ بکەم. سەرتاش Take-Two Interactive conference call ەکە خۆیان ئەنجامدا، بەداخەوە trailer ی سێمان نەبینی. لەوانەشە Rockstar بان قەست بڵاوی نەکردەوە لە بەرەوەی دەنگۆیەکان ڕاست نەبن، چونکە دەبا بات بە لەبەر ئیمێڵ زەی پێکرابوو. بەس مهم Take-Two چەند معلوماتێکی نوێ بڵاو کردەوە لەسەر ستودیۆ Rockstar و ئەو یاریانەی فرۆشراوە. ئێستا دەزانین کەوا بە گشتی زنجیرە یاریەکانی Grand Theft Auto واتە GTA 470 میلیۆن کۆپیان لێ فرۆشراوە کە دەیکاتە یەکێ لە پڕفرۆشترین یاریەکان لە مێژوودا. وەروە تەنیا یاری GTA 5 230 میلیۆن کۆپی لێ فرۆشراوە کە دەیکاتە پڕفرۆشترین یاری GTA لە مێژوودا. وەروە پڕفرۆشترین یاریی ئەمریکیە لە ئەمریکای لە ماوەی 10 ساڵی ڕابردوو کە پارێکی بێگومان خەیاڵ لەوە کۆ کردێتەوە. بەگشتی هەردوو یاری Red Dead 115 میلیۆن کۆپی لێ فرۆشراوە، Red Dead Redemption 2 85 میلیۆن کۆپی لێ فرۆشراوە کە دەیکاتە دووەم پڕفرۆشترین یاری Rockstar لە مێژوودا و سێیەم پڕفرۆشترین یاریە لە ماوەی 8 ساڵی ڕابردوو لەسەر هەموو پلاتفۆرمەکان لە ئەمریکا کە دەیکاتە یاریی نازدار. هیوادارم update بکەنەوە PS5 کەمان مێن 85 میلیۆن کۆپی لێ فرۆشراوە. تاوەکو ئێستا version ی 60 frame ی لەسەر PS5 بەردەست نییە. یاری 1 میلیۆن کۆپی لێ بفرۆشێ هەموو update یش بۆ بەردەست دەخا لە هەفتەی داهاتوو ستودیۆیەکان. Rockstar، what happened man؟ Please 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 شتێ بکە please. Okay، بەگشتی لەسەر ساڵی داهاتوو سەرۆکی کۆمپانیای Take-Two دەڵێن پێشبینی دەکەین لەم ساڵی 2027 کە لە ئاخری 2026 پێ دەکات تاوەکو 2027، دەڵێ پێشبینی دەکەین 8 ملیار دلار داهات کۆکەینەوە. 8 ملیار دلار. ئەویش هۆکارەکەی دڵ بێگومان دەڵێ لە بۆ لەبەرەوەیە کە یاری GTA 6 بڵاو دەکەنەوە، یەکێ دەبێت لە گەورترین یاریەکان لە مێژوودا. 8 ملیار دلار، okay، پارێکی خەیاڵی بێگومان. نزیکەی ملیار 2 ملیارێتی دەسرف کردیە بۆی باسن و پارێتەوە قازانجی بە زیاترەوە دێتەوە کۆمپانیا. جگە لەوەی ستراوس زێلناک هەر سەرۆکی Take-Two کە چەندین هەفتەی قسە دەکات باسی ئەوەی کرد، بە شێوەیەکی فەرمی باسی کردەوە، پرسیاریان کرد بۆچی تاوەکو ئێستا trailer ی نوێمان نەبینی کە ئەوە بەهاریش لەناو بەهارین. وتی بە شێوەیەکی تەکنیک پێتان بڵێم بەهار هێشتا کۆتایی پێناهاتووە، یاخود وتان لە هاوین باسی دەکەین نەک بەهار، ببورن. وتی بە شێوەیەکی تەکنیکی هێشتا بەهار کۆتایی پێناهاتووە. مەسەلەن وتی لە کۆتاییەکانی مانگی 6 هاوین دەست پێ دەکات، بۆیە marketing ی GTA 6 لە هاوین دەست پێ دەکات، واتە لەوانەیە لە 21 6 بەسەرەوە marketing ی trailer و شتی نوێی یاری GTA 6 ببینین. دەڵێ جارێ نایبینن، تۆزێکی ماوە، بەڵام بە فەرمی لە هاوین دەیبینن. و دەربارەی ئەوەی کە یاریەکە زیاد لە حەد گەورەیە بۆچی marketing ی لە بۆ دەکەن، ستراوس زێلناک دەڵێ ئێمە لە ناو کۆمپانیا لەگەڵ بەڕێبەرەکانی کۆمپانیا شتانەدا دانیشتین قسەمان کرد کە یاریەکە یەکێکە لە گەورترین بەش entertainment ەکان لە عالم، نەک وەکو یاری، وەکو فیلمیش، وەکو هەر شتێکی entertainment بڵاو بکرێتەوە. دەڵێ زۆر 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 زەبەلاحە. وتمان ئایا پێویستەکەی ئێمە ڕکلامی بۆ بکەین؟ دەڵێ هەمووتیان بێگومان دەی پێویستە ڕکلامی لە بۆ بکەین، نابێ بێ ڕکلام بڵاو بکرێتەوە، marketing یش دەبێ هەر لە بۆ بکرێت. So لە مانگی داهاتوو زیاتر لەسەر دەزانین. دەربارەی ئەوەی کە یاریەکە دەبایە لە بەهاری 2025 بڵاو کرایە، بە زێلناک دەڵێ بەڵێ، 18 مانگ پێش ئێستا دەبایە یاری GTA 6 بڵاو کرابایەوە، بەڵام Rockstar داوای کاتی زیاتری کرد و ئێمەش وتمان کات پارە مشکلە نییە، گرنگە ئەوەیە باشترین product و بەرهەممان پێشکەش بکەن کە باشترین یاری GTA لە مێژوودا. ئەمە قسەی ستراوس زێلناک بوو لەسەر یاری GTA 6. بێمە سەر هەواڵێکی زۆر گرنگ، ئەویش گەڕانەوەی Call of Duty ە بۆ ئەم ساڵ بە شێوەیەکی زۆر بەقوت. ستودیو Infinity Ward ئەم ساڵ یاری Call of Duty دروست دەکات. بە فەرمی ڕایانگەیاند کە بەڵێ، ئەمان یاری یەکێ لە باشترین یاریەکانی Modern Warfare دروست دەکەن. وتیان "Yes, we are making definitive Modern Warfare." دەڵێ ئێمە باشترین یاخود جیاکراوترین یاری Modern Warfare دروست دەکەن و دەڵێ لە ماوەی نزیکیش باسی ئەوە دەکەن کە یاریەکەی کە ئەم ساڵ کاری لەسەر دەکەن کە چییە، کە پێشبینیەکان بێگومان دەمانزانین کە Modern Warfare ێکی نوێیە. بەڵام Infinity Ward کە ستودیۆیەکی زۆر ناوازەی جەماعەتی Call هەمیان ناوازەنە، بەڵام Infinity Ward زیاتر یاریەکانی Modern Warfare یان دروست کردووە. پێشتر لەگەر Black Ops ی 6 بوو پێم وابی بڵاویان کردەوە کە زۆر زۆرمان بەدڵ بوو. ئەم جارە وەک Modern Warfare ی نوێ ئایدیوانە، بۆیەش ئێستا من سەرنجم ڕاکشا، چونکە پار ساڵ من Call of Duty م نەکرد، بەڕاستی زۆر کەیفم پێی نەهات، بەڵام ئەم ساڵ 100% دەیکەم لەبەرەوەی Infinity Ward ە و Modern Warfare ەکەم. Modern Warfare زۆر زۆر ناوازەیە، بەڵام Black Ops یان بەڕاستی تێکدا. هیواداریشم Call of Duty تۆزێک پشوو بە خۆیان بدەن، 2 ساڵ جارێک یاری بڵاوکەنەوە باشتریش دەبێت. بێمە سەر هەواڵێکی دیکە. بە شێوەیەکی فەرمی ئەو یاریەی. Lord of the Ring ی شای ئەنگوستیلەی کە چەندین ساڵە دەمانەوێ دروست دەکرێت لەلایەن چێ؟ لەلایەن جەماعەتی Kingdom Come Deliverance کە یەکێکن لە باشترین ستودیۆیەکانی کە کاریان دروستکردنی یاریە لە سەدەکانی ناوەڕاست fantasy و NPC زۆر و قسەکردنی زۆر و چیڕۆکی زۆر زۆر ئاڵۆز و و زۆر زۆر بەقوەت. بە فەرمی ڕایانگەیان لەم هەفتەیە ستودیو Warhorse بە فەرمی ڕایانگەیان کە ئەوان کار لەسەر یاریی جیهانی کراوەی Middle Earth دەکەن زەوی ناوەڕاستی زەوی دەکەن کە یاریی RPG یە هەروە کار لەسەر Kingdom Come Deliverance ی نوێژ دەکەن. تەنیا ئەوەندەیان ئەسا بڵاو کردەوە نەیان نووسیوە باسی چ سەردەمێکە باسی چ کاتێکی شای ئەنگوستیلەکانە بەڵام دەڵێن دەگەڕێنە سەر Middle Earth و map ە بەناوبانگەکەی شای ئەنگوستیلەکانیشان لە background داناوە کە چیای مۆدۆری تێدایە Shire ی تێدایە. ئەوەی من دەمەوێت لە چیرۆکی Lord of the Ring ئەوەی کە مەسەرەن J.R.R. تۆڵکن نووسیویتی بەڕاستی من چیرۆکی سارۆنم دەوێت کە هاتە سەدەسەڵات و چیرۆکی First Men ئەو یەکەم پیاو کە ڕوبەڕووی سارۆسی بوونەوە پەنجەکەیان لێ کردەوە ring ەکەی لە بۆ خۆی برد ئەو شەڕە و لەگەڵ کاریگەری ring ەکەی لەسەر مەسەر پیاوی لەسەر مرۆڤی چی بوو چۆن ینی ئەو چیرۆکەم زۆر زۆر بەڵە بەڕاستی لە فیلمەکان زۆر باز نەکراوە تەنیا بە flashback ی بچوک بچوک بینیمانە لە زنجیرەی لەوانەیە لە زنجیرەکەی Game of Lord of the Ring ی ببینین چونکە Lord of the Ring ی پێمان زنجیرەکە ئێستا گەیشتێتە ئەوەی کە سارۆس بەتەواوەتی وا خۆی دەکاتە سارۆس دروست دەبی سارۆسە کورە سارۆن سارۆن بزانم سارۆس کار دێمە لەگەڵ یاری سارۆسی لێم تێکەڵ بە بەس مهم زۆر زۆر چاوەڕوانم. حەز ناکەم چیرۆکی فیلمەکان بگێڕنەوە لەبەرەوەی زۆرمان بینیوە و زۆرمان گوێ لێ بووە بەڵام حەز دەکەم ئەو چیرۆکە جیاوازە بگێڕنەوە حەزیش ناکەم چیرۆکەش تاو جیاواز بگێڕنەوە کە لە فیلمەکان نییە و لە هیچ شتێک نییە حەزم و بەزمەش نییە okay شوێن زۆر تایبەتم هەیە هەچنە بەجێ من ناکەن ئەم چێمە بەس حەزم لەو شتە تایبەتەیە لە بۆمان باس بکەن. بێمە سەر ستودیۆی Hasbro کە خەریکی یاری یارێکی نوێنە کە بە ناوی Exodus کە زۆر زۆر سەرنجڕاکێش دیارە شێوەی یاریەکانی Supermassive ە لەگەڵ ئەوەش یاری Warlord شیان هەیە بە فەرمی ڕایانگەیاند کەوا ئەوان لە 2018 وە ملیارێک دۆلاریان تەرخان کردووە بۆ یاری single player هیچیان live service نین هەموو یاری چیڕۆکینە و هیواداریشن کەوا gamer ان support یان بکەن. من یەکم لەو کەسانەی یاری Exodus 100% دەیکڕم وەکو support ێک بۆ ئوستودیۆ زەبەلاحانە کە تاوەکو پارێکی باش کۆکەنەوە یاری داهاتوو داهاتوو داهاتووی خۆیان یاری live service نەبێ و یاری چیڕۆکی بێ. هیوادارم ئێوەش وەکو من بیر بکەنەوە. یاری Assassin's Creed Black Flag درا چەندین دەستی YouTuber ان و influencer انی social media. بەداخەوە من بەدەستم نەگەیشتەوە باوەڕ ناکەم بەرشم گەری بە پارەی خۆم میکڕۆنە بەرەوەی من کوردم خەڵکی کوردستانم زمانی من کوردیە. خەتای خۆمە okay پێویستە ڤیدیۆ زیاتر بڵاو کەمەوە سەر video game بەڵام کاتم نییە بۆیەش نامدەنێ ئەگەر نادەم دەنێ وڵا ستودیۆکان زۆربەی کات لە ڕێگەی چەندین وبسایتەوە کی یاریەکان وەردەگرم بەڵام یاری زەبەلاکان نادرێن و خۆشم تۆمار کتێب بۆ ئەوی 007 وەربگرم بەس نازانم دەمدەنێ یاخود نا. مهم. هیچ پەیوەندی بە مەوزوعە نیە بەڵام بە باسی ئەوەی بکەین کە Assassin's Creed Black Flag چۆنە هەمویان بە باشە باسی دەکەن زۆری نەماوە بڵاو بکرێتەوە لە مانجی شەشیان هەفتە بزڵ لەبیر نییە بڵاو بکرێتەوە زۆر باشی باسییان کردووە دەڵێن بەتەواوەتی یاریەکە دووبارە remake کرایتەوە و دەڵێن چیرۆکی زمانی ئێستاشی تێدا نییە. مەسەلەن هەن لە یاریەکانی Assassin سەرەتا باسی سەردەمی ئێستا دەکات لە ڕێگەی تەکنەلۆژیاوە دەستنەوە ڕابردوو لە ڕێگەی فەحس ئەوەی DNA تێکشکانی DNA دەستنەوە ڕابردوو وەکو دەزان باس دەکەم okay و کەسانی کردیان ئەمەی تێدانیە لە Black Flag. هۆکارەکەشی بۆ ئەوە هەیە دەڵێن دەرهێنەری یاریەکە بە کورتی دەڵێ هۆکارەکە ئەو بکات خۆی ئەم بەشە دروست کرا لە بەرەوەی ویستیان فیلمێکی سینەمایی لەسەر ئەم چیرۆکە دروست بکەن و دروستیان کرد و سەر سەرکەوتوش نەبوو بەڕاستی. بەڵام دەڵێن هیچ پێویست ناکە ئێمە باسی بکەن کە Anonymous یاخود Animus Anonymous Animus ە سەرنجڕاکێشە بەڵام من وەک خۆشم زۆر کەیفم بۆ شتەی نایە نەشبی یعنی هەبی تەبیعیە نەشبی تەبیعیە نەشبی تەبیعی ترە لە لای من تەنیا چیرۆکی pirate ەکانم دەوێت بێمە سەر Subnautica 2 لە ماوەی 12 سعاتی بڵاوبوونەوەی 2 میلیۆن کۆپی لە فرۆشەوە کە زۆر زۆر زۆرە. 600 هزار کەسیش لە ئۆنلاین یاریەکە لە Steam دەکەن کە سەرکەوتنێکی گەورەیە لە بۆ Subnautica 2 gamer ان هیوادارم بەدڵیان بی. هەر بێمەوە سەر Ubisoft ی بە فەرمی ڕایانگەیاندووە کەوا جگە لە Assassin's Creed Black Flag ی کار لەسەر زنجیرەی Assassin دەکەن ئەوە بە جیا شتی دیکەیان لە ڕێیە Far Cry نوێ لە ڕێیە Ghost Recon ی نوێ لە ڕێیە و دەڵا وەروە دەڵێن First Playable Gen AI Experience کە God damn it dog shit بەداخەوە کار لەسەر شتێکی زۆر زۆر قۆڕ دەکەن ئەویش یاریەک کە بە Generation یاخود بە Gen AI دروست کراوە. بە ژیری دەستکرد دروست کراوە و بتوانانی یاریەکەشی پێ بکەیت کە من کیف مشتە قۆڕی نە بەس هیواداریشم سەرکەوتون نەبێ بەڵام یاریەکانی دیکە هیوادارم زۆر سەرکەوتوو بە تایبەتی. Far Cry Ghost Recon زۆر لە مێژە چاوەڕوانێ. بێمە سەرەوەی کە سێگا لەوانەیە لە ماوەیەکی نزیک Crazy Taxi شتێکی لێ بڵاو کاتەوە لە بەرەوەی تویتەری account ی فەرمی تویتەری Crazy Taxi لە ماوەی 7 ساڵی ڕابردوو یەکەم تویتی نوێیان بڵاو کردەوە کە وێنەیەکی یاخود ڤیدیۆیەکی لۆگۆیەکەی تاکسی سەر تاکسیەکانە دەنووسێت تاکسی کە 32 هزار لایکی لۆ هات یەکسەر. هیوادارم سێگا شتێکی نازدارمان لە بۆ بکە. وەروە یاری Fortnite بۆ بەشێکی زۆری app store ەکانی و وڵاتەکانی جیهان گەڕاوەتەوە، بێگومانشتا لە ئەمریکا و عراق بەردەست نییە، بەڵام بۆ کەسانی مثلا لە store ی ئەوروپی کار دەکەن یاخود store ەکانیان ئەوروپی دەتوان یاری Fortnite لەسەر iOS و مثلا ئایفۆن و ئایپادی دووبارە download بکەنەوە. بێمە سەر هەواڵەکانی Xbox و بۆرس پێ دەکەم کەەوە ئاشا شارما سەرۆکی کۆمپانیای Xbox CEO ی نوێ لە دەنگدانێکی بڵاو کردەوە لە تویتەری یاخود لە تۆڕی ئەکسی وتی بنووسین Xbox بە small یاخود Xbox بە capital. 164 بە منیشەوە کە دەبین منیش دەنگمدا گوتم بیکەنە Xbox بە capital. ئیدی خلاص هەموو شتێک branding ی Xbox گۆڕدرا و Xbox ئێستا چی دیکە بە small نانووسرێ بە capital دەنووسرێت. تەنانەت هەژماری فەرمیان لە تۆڕە کۆمەڵاتەکان کردە Xbox ی قەڵەو، لۆگۆی ناو branding ی Xbox یان کردوتە قەڵەو و پێم وایە کەوا لە ماوەی نزیک تەواوی update ێک دەنێرن تەواوی سیستمەکانیش دەکەنە Xbox ی قەڵەو. مهم Xbox پێویستە قەڵەو بی لەبەرەوەی یەکەم Xbox کە بڵاو کرایەوە قەڵەوە. یاری Forza Horizon 6 لەم هەفتەیە ئاهەنگیان گێڕا بەهۆی ئەوەی 6 ملیۆن کەس یاریەکەیان download کردووە. بێگومان مانای ئەوەی نییە کە 6 ملیۆن کەس یاریەکەی کڕیوە لەبەر لەسەر Game Pass ی بەردەستە، بەڵام 6 ملیۆن player ی هەیە و لەسەر Steam ی premium edition ەکەی 181 هزار کەس دەیکرد کە یەکێکە لە باشترین ژمارەکان یاریی کێبڕکێ بیەوێ. وەروە لە ڕۆژی accessibility accessibility کە ڕۆژێکە تایبەتە بۆ ئەو کەسانەی کەەوە مەسەلەن وشەی معوق خۆش نییە بەکاربینم، بەڵام بۆ ئەوەی تێبگەمە بەسم چی ئەو کەسانی خاوەن پێداویستی تایبەتن. ڕۆژێکمان هەیە تایبەتە بە global accessibility بۆ کەسانی کە جیهان تەکنەلۆژیای ئاسانکاریان بۆ بکە بۆ ئەوی شت ئەنجام بدەن. جا یەکێ لەو شتانە یاریە. Xbox شتێکی نوێ گێڕێکی نوێی بڵاو کردوێتەوە کە هاوکاری ئەو کەسانە دەکات کە زۆر زۆر باشە. گێڕەکەی تۆزێک گەورەتر کردووە لە بۆ لێخوڕینی ئۆتۆمبیل و شتانە زۆر زۆر باشە و بەکارهێنانی ئاسانترە بۆ کەسانێکی خاوەن پێداویستی تایبەتن. هیوادارم تۆ یەکێک نەبی لەو کەسانێک کە سەیری ڤیدیۆکانم دەکەی، گەر هەویشی هیوادارم خوای گەورە ژیانت بۆ ئاسان بکە و سیرکە مەسەلەن ئێمە لە وڵاتانی جیهانی ئیسلامی دەژین، کەچی بە چاوی خۆم نەمبینیوە هیچ وڵاتێکی ئیسلامی یاخود خۆیان پێی ئیسلامیە لەبەر ئیسلامی حەقیقی نینە کەسیان تەنیا ئیسلام بەکاردەهێنن هاوکاری خەڵک بکەن بۆ کەسانێک خاوەن پێداویستی تایبەتن. بەڵام ئەمانە کە پێمان وایە کافرن لە ناو دوو quote دەنێم قسەی من نیە قسەی خەڵکە پێمان وایە کافرن یاخود دینی دیکەنە ئەوەندە هاوکاری کەسانی خاوەن پێداویستی تایبەت دەکەن و لایان پێ بەشەرە، لای خۆمان نا لای وان بەم شێوازە ئەوان ئەو جۆرە خەڵکانیان هەیە و دڵیان باشە. بەڵام وڵاتانی بەناو ئیسلامی شتێکی وامان لایان نەبینیوە. هیوادارم وا بکەن بۆیە منیش باسی بکەم، بەڵام نایبینم لەوەی ئەکید بن نایبینم لەبەر ئەوانە تەنیا بەناو ئیسلامن ئەو وڵاتانەی ما. گەرنا باشترین شتە کە دەیکەن بەردەوام هاوکاری مرۆڤایەتی دەکەن بە هەموو ڕەنگ و زۆر و ئاین و دروستی و نادروستیەکان چەنە مرۆڤی مەسەل مرۆڤی تەندروست و ناتەندروست. خۆشەویستانم ئەوش بەرنامەی سفرێک ژیری بۆ هیوادارم بەدڵتان بی تا ئەڵقەی داهاتوو تکا دەکەم دوگمەی like subscribe لەبیر نەکەم. پێم وابی ڤیدیۆی داهاتوومان لەوانەیە زانیاری یەکجار گەورە بێ لە بەرەو نزیک دەبینەوە لە کۆنفرانس، بەڵام چاوەڕوان بن کۆنفرانسەکان بە live دەبینن. خودتان لەگەڵ.